پۆڵ شیلی هات وتی کە تۆ کتێبێک ئەخوێنیتەوە بە پێنج مەرحەلە بیخوێنەرەوە. باشە من بە پێنج مەرحەلە ئەم کتێبە بخوێنمەوە ئەی ئەبێ کاتەکەی چەندێ زیاد کە؟ پۆڵ شیلی وتی نا، بە پێنج مەرحەلە بیخوێنەرەوە بە کاتێکی کەمتر باشترە لەوەی بە یەک جار بە کلاسیکی بڕی بەسەریا تا okay. مەرحەلەی یەکەم چییە؟ مەرحەلەی یەکەم ئامادەیی زیهنی. ئەڵێ چی بکە؟ چاوت داخە، هەناسەیەکی قوڵ هەڵکێشە، بیری خۆتی بخەرە تۆ بۆ تێم بۆ تێمە بخوێنیتەوە، بۆ ئەتەوێ ئەم مەقالە بخوێنی، بۆ ئەتەوێ ئەم کتێبە بخوێنی. ئەڵێ کاتێک ئەڵێ من ئەمێ بۆ ئەو شتە ئەو کتێبە بخوێنم، ئەڵێ مێشکت ئامادەیی وەرەگرێ بۆ وەرگرتنی زانیاری. ئەمە چەندێکی پێچێ؟ 30 چرکە. کەواتە پێنج قۆناغەکە قۆناغێکیان ئامادەیی زەینیە، ئامادەیەکی جیسمیە، دوو هەناسەی قوڵە و بە خۆت ئەڵێی من بۆچی ئەمەیە ئەم کتێبە بخوێنم. ئەمە پێنج قۆناغێکی کە ئەڵێ وەرە چاوێ بخشێنە بە کتێبەکە پێش خوێندنەوەی کتێب. ئەم قۆناغە زۆر گرنگە. سەیرێکی بەرگەکە بکە، سەیرێکی هەندێک کەس قسەیان لەسەر کتێبەکە کردووە، سەیرێکی پێڕستی کتێبەکە بکە، پێشەکیەکەی، ئینجا بۆ نمونە ئەڵێ ئەم کتێبە مەوزوعەکانی ئەوەیە، هەندێک کەلیمە و هەندێ سەرمەوزوع هەیە خەتەکەی italic کردووە، تۆزێ لارە خەتەکە، یان خەتەکەی bold کردووە، یا ڕەسمێکی داناوە، یا شتێکی خستۆتە بەینی دوو کەوانە، یا شتێکی بە گەورەیی داناوە، یان شتێکی ڕەنگ کردووە. ئەم شتانە سەرنج بە. و تا ئەخیر پەلەپەل هەڵی یەرەوە بەس بۆی مێشکی تۆ بزانێ ئەم کتێبە چییە، چەند بەشە، چەند فەرعە، مەوزوعە سەر مەوزوعەکان چین، بەم شێوازە کتێبەکە بناسێنە بە مێشکت، پێی ئەڵێ preview، یەعنی چاوپیاخشانی سەرەتایی. ئەم چاوپیاخشانە زۆر زۆر گرنگە، چونکە وەکو وایە من باسی شتێکت بۆ بکەم تۆ نەزانی باسی چیەکەی، نابێت. بۆ نمونە من ئەڵێم باسی بایۆلۆجیەکەین، من یەکسەر بێم باسی ناوک و پلازما و ئەم شتانە بکەم تۆ نازانی مۆزوع چییە. بەس ئەگەر بێم بڵێم باسی جسمی ئینسان ئەکەین، جسمی ئینسانیش سەری ئینسانە، مێشکی تیایە، چاو و گوێ و لوت و هەستەکانمان هەیە، okay ڕژێنەکانمان هەیە، ئەم ماسولکانەمان هەیە، ئەم ئێسکانەمان هەیە، کورێ دڵمان هەیە، سیمان هەیە. ئەگەر من ئاوا شتەکانم بە تۆ ناسان، دوایی چوومە ناو شانەیەک و چوومە ناو خانەیەک و باسی پێکهاتەکانی خانە و مایتۆکۆندریا و نازانم چیم کرد، ئێ تۆ مێشکت وەریەگرێ. بۆیە ئەڵێ کاتێک کتێب ئەخوێنیتەوە یەکسەر مەنیشەرە مل کەوەری وەکو کورد دەڵێ ئیتر هەر ئاوا بڕۆی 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 نا، تەماشایە بکە بزانە چەند بەشە، سەر مەوزوعەکان چییە، پێشەکیەکە، ئینجا ئەم preview ە زۆر زۆر گرنگ. مەرحەلەی سێهەم ئەڵێ وەرە کتێبەکە بنێرە بۆ ناو لاشعورت. چۆن؟ چۆن کتێبەکە بنێرم بۆ ناو لاشعورم؟ ئەڵێ وەرە یەکەم جار چاوت داخە، هەناسەیەکی قوڵ بە، پاشان دوو دەستت بێنە، وابزانە پرتەقاڵێک لەم دەسەتایە، بە خەیاڵ هەڵی ئەیی بۆ ئەمیان، هەڵی ئەیی بۆ ئەویان. ئەها پرتەقاڵێ بێنە پێش چاوی خۆت، هەڵیە بۆ ئەویان، هەڵیە بۆ ئەمیان. کاتێ هەڵی بۆ ئەمە، خەیاڵت لایەتی، ئەم لایی مێشکت یەکسەر چالاکە بێ. کاتێ هەڵی بۆ ئەم لا، ئەم لا لە خەیاڵتا پرتەقاڵەکە لە دەستایە، ئەم لایی مێشکت چالاکە بێ. کاتێ وا ئەکەی یەکسەر ئەم لا، ئەو لا، ئەو لا، ئەو لا مێشکت ئامادە ئەبێ. باشە ئەڵێ چی بکە؟ ئەڵێ کاتێ کە تۆ سەیرەکەی دیدی تۆ بچووکە. بۆ؟ چونکە تۆ وا سەیرەکەی، یەکسەر عەقڵت وایە وا سەیرەکەی کە ئەم شتە یە بەرەو چاوت و کۆتایی خاڵەکە چاوتە. ئەڵێ بەڵام ئەگەر ئەتەوێ مەودای بینینت فراوان بێ، بێنە پێشچاوی خۆ کە نووسینەکە ئاواوە ئەڕوا بە ناو مێشکتا، پرتەقاڵەکە لێرایە. ئەڵێ ئەو پرتەقاڵە بەرە لێرا لەسەر مێشکت خەیاڵی، شتێکی خەیاڵی ڕایگر. Okay. ئینجا وەرە چی بکە؟ خێرابینین. ئەم خێرابینینی کە لە خێرا خوێن لە چالاککردنا ئەکرێ، بەڵام چۆن؟ جیاوازە. ئەڵێ سەیری سپیایی لاپەڕەکە بکە، واتە لێرە بەس هەوڵ بە ئەو تۆزە مەبی ئەوەی نووسین. ئەڵێ لێرە بەس هەوڵ بە بەس سپیەکان، واتە بەس چی بکە؟ ئاوا هەڵیەرەوە، ئاوا هەڵیەرەوە، بەس سەیری سپیایی لاپەڕە بکە، هیچ سەیری ڕەشاییەکە مەکە. بۆ؟ لەبەرئەوەی ئەگەر سەیری سپیاییەکە بکەی لاشعورت سەرنجی ڕەشاییەکە ئەیا لەناوە، بەس ئەگەر سەیری ڕەشەکە بکەی شعورت دەچێ بۆ ڕەشەکە لاشعورت دەچێ بۆ سپی. جا چیەکەی؟ لاپەڕە بە لاپەڕە هەڵی ئەیەیتەوە. بەس سەیرەکەی، بەس سەیری سپیاییەکەی، سپیایی بەینی لاپەڕەکان و دێڕەکان و حیچ سەیری نووسین مەکە تا کوێ تا کۆتایی. کەواتە من سێ مەرحەلەت کردووە. ئەڵێ دوێ گەشتیتە کۆتایی کتێبەکە دابنێ وازی لێ بێنە. ئەم کتێبە تۆ قەرارە کەی بیخوێنیتەوە؟ قەرارە سبەی شەو بیخوێنیتەوە. دەی ئێستا ئەم سێ مەرحەلەی بۆ بکە. کتێبێکت کڕیوە ئەتەوێ سبەی بیخوێنیتەوە. ئەمڕۆ چەنێ مەجالە هەیە؟ دە پانزە دەقە مەجالە هەیە. چی بکە؟ مێشکت ئامادە بکە. یەک چاوپیاخشانی بۆ بکە، لاپەڕەکانیش بە سەریعی هەڵدەرە و کتێبەکە لابە. کەی ئیخوێنیتەوە؟ سبەی ئەم کات. یانی دوای 24 سەعات. دوای 24 سەعات دائەنیشی کتێبەکە ئەخوێنیتەوە، ئەڵێ چی بکە؟ خێرا بڕۆ بەسەر کتێبەکە، خێرا خوێندنەوەی بۆ بکە. خێرا خوێندنەوە پێویستی بە تەمرینە، ئەبێ فێر ببی بە سەریعی بیبینیت و بشزانی یەعنی چی و ئیتر بە خێرا خوێندنەوە بڕۆ. ئینجا ئەڵێ چی؟ کاتێ کە تۆ 24 سەعات تێپەڕیوە لەو خێرا بینین و photo reading ەی بۆت کردووە، مێشکت خۆی ئەزانێ لەم کتێبا چی گرنگە و چی گرنگ نییە. بۆیە کاتێک ئاوا ئەڕۆی شتێک گرنگ بوو لە خۆتۆ زیاتری لەسەر ئەخوێنیتەوە، شتێک گرنگ نەبوو ئەیپەڕێنی. بەم شێوازە خێرا خوێندنەوەیەکی سەریع ئەکەی بۆ کتێبەکە تا کۆتایی ئەڕۆی. ئەگەر کتێبەکە زۆر گرنگ بوو زۆرتر ئەخوێنیتەوە، ئەگەر کتێبەکە هەر زۆر زۆر بەلاتۆ گرنگ بوو دێڕی ناپەڕێنی، کەلیمەی ناپەڕێنی تا ئەخیر هەمووی ئەخوێنیتەوە بە ئەم rapid reading. بەڵام تۆ ئەو شتەی ناردوتە بۆ لاشعور ئەبێ active ی کەی. ئەی چۆن active ی کەین؟ ئەڵێ وەرە کاتێ سەیری کتێبەکە ئەکەی لەو لاوە دانیشە نەخشەیەکی زەینی بۆ بکە. هەمووتان خوێندوو زۆر ئاسانە. دانیشە نەخشەیەکی زەینی بۆ ئەم کتێبە بکە. بەشی یەکەم باسی ئەوە ئەکەم، بەشی دووەم باسی ئەوە ئەکەم، بەشی سێیەم باسی ئەوە ئەکەم، ئەم مەوزوعە ئەوەندە مەعلوماتی گرنگی لەسەری ئاوە. کاتێک کە تۆ ئەم نەخشە زەینیە بۆ ئەم کتێبە ئەکەی بەبێ ئەوەی بیشیخوێنیتەوە، تۆ قاڵبێکی جوان لەم کتێبە ئەنێریتە ناو مێشکت و هەروەها شتێکی کەش کە ئەبێ بینووسی وشەی کلیلیە. بۆ نموونە تۆ کتێبێک ئەخوێنیتەوە لەسەر ئابووری یا بڵێن لەسەر بەڕێوەبردن. باسی کارگێڕی، بەڕێوەبردن، بازاڕسازی، ڕێکخستن، پلاندانان، ستراتیژی، مەسەلەن کۆمەڵێک کەلیمە هەن تایبەتە بەو مەوزوع، ئەم کەلیماتانە ئەنووسی. ئێستا تۆ photo reading ئەم کتێبەت photo read کرد، هیوا هەیە ئەڵێ ئەوەتا کتێبەکەم photo read، ئێ ئەوە مەرحەلەی photo read ە. ئەی دوای ئەوە ڕۆژێکیان ڤیدیۆیەکی دکتۆر تاریق سوەیدانم بینی گاڵتەی بە photo reading نەکرد. باشە بزانین بۆچی گاڵتەی بە photo reading. ئەی وت ڕاهێنەرێکی photo reading م بینی وتومە ئەمە بە چەندێک photo read ەکەی؟ وتوێتی بە 10 دەقە چارێک. ئێ وتم منیش کتێبەکەم پێ. وتی دوای 10 دەقە چارێکی وتم وەرە با پرسیارێک لێ بکەم. وتی هەر پرسیارێکم لێ کردم نەیزانم. ئەمە نە ئەو نەفەرە لە photo reading تێگەشتووە نە بەڕێز تاریق سوەیدان لە مەوزوعەکە تێگەیشتووە. بۆ؟ چونکە لە photo reading ا ئەڵێ تۆ ئەم سێ مەرحەلە بکە. ئەم سێ مەرحەلە شتەکەت ناردووە بۆ مێشکت بەس خۆ هیچ نازانی، نەیوتووە تۆ شتەزانی، نەیوتووە تۆ ئامادەی بڕۆ ئیمتیحان. ئەڵێ دوای 24 سەعات وەرە یەک نەخشەی زەینی بۆ دروستکە، وشە کلیلیەکان دەربێنە، خێرا خوێندنەوەیەکی بکە. ئەمەت کرد ئینجا تۆ کتێبەکەت بەو تەریقە خوێندۆتە کە ئێمە وتوومانە. ئێ باشە تاریق سوەیدان خۆی باوەڕی بە خێرا خوێندنەوە هەیە، ئێ خێرا خوێندنەوە قۆناغێکی photo reading ە. کەواتە تۆ بڵێی وەڵا خێرا خوێندنەوە باشە، photo reading هەمووی بێ مەعنایە. Effort reading بەشێکی speed reading ە، کەواتە قسەکەی دکتۆر تارق سویدان لێرە وەرناگرین، چونکە ئەسڵەن نە ئەو نەفەرەی کە ئیشەکەی کردووە نەخۆشی نازانێت کە لە دوای ئەوە ئەبێت چی بکرێت. ئەگەر بیزانیایە نەخێر ئەبێت تۆ speed reading ی بکەیت، بەڵام speed reading ی چی ئەکەیت؟ یان خێراخوێنەوە بۆ چی ئەکەیت؟ بۆ ئەو شتەی تۆ بەلاتەوە گرنگە. ئەگەر کتێبەکە هەمووی گرنگە بۆ هەمووی بکە. ئێستە من کتێبێکی لەم شێوازەم بە بەردەستایە، باشە کتێبێکی کەیانم هەیە چییە؟ باسی economic ە، economics واتە ئابووری. من هاتووم ئەو کتێبی economics ە لە ئەوەڵۆ تا ئەخیر preview م کردووە، photo read م بۆ کردووە، هەمووی گەشتومەتە کۆتایی. بەڵام ئەو مەرحەلەی کە ئەبێ دانیشم speed read ی بۆ بکەم نەمکردووە. کەواتە نابێ بڵێم وەڵا من photo read م کردووە تەواو، ئەبێ بێم speed read یشی بکەم.